چالاکی کە لێرە کراوە تۆڕی شاخەوانی کوردستان ئەنجامیاوە. تۆڕی شاخەوانی کوردستان ئەمڕۆ ساڵڕۆژی دامەزراندنێتی کە لە ڕۆژی جیهانی شاخەوانیە. ساڵڕۆژی دامەزراندنی تۆڕی شاخەوانی کوردستانە بۆ هەردوو بۆنەکە، هەم بۆنەی ڕۆژی شاخ و هەم بۆنەی دامەزراندنی تۆڕی شاخەوانی کوردستان پێمان خۆش بوو لەگەڵ سەرجەم ئەو گروپ و دەستە و ڕێکخراوانەی کە لەژێر چەتری تۆڕی شاخەوانی کوردستانن ئەم چالاکیە گەورەیە ئەنجام بین و سپاس بۆخوا چالاکیەکی جوان و بەرچاوی شاخەوانەکان لێرە ئامادەن. چالاکیەکانمان بریتیە لە نمایشکردنی وێنەی سەرجەم ئەو گروپ و دەستە و ڕێکخراوانەی کە لەژێر تۆڕی شاخەوانی کوردستانان و دواتر شکاندنی کێکی ساڵڕۆژی دامەزراندنی تۆڕی شاخەوانی کوردستان و چەند چالاکێکی تەکنیکی لێرە کە لە نێو هۆڵی بەردەوانی لە کارگەی کلتوریش نمایشەک لە ئێستاە و ساڵ بۆ ساڵیش زۆر زیاتر گرنگی بە بواری شاخەوانی ئەدرێ و لەگەڵیشیا ژینگە پارێز و گرنگیدان بە ژینگەی کوردستان هەرچەند بەداخەوە لەلایەن گەشتیاران و هەندێک لەو مرۆڤە بێ ئاگایانەی کا سروشتیان تێگاوە لە گەشتەکانە و یاخود لە سەیرانەیان لە چوونە دەرەوەکانیان لە کەمپینەکانیان هەمیشە شاخەوانەکان لە کاتی گەشتەکانیان ئەو شوێنانەی کە بۆی ئەچن هەموو ژینگەی ئەو شوێنە پاگەکرێتەوە و لەگەڵ خۆمانە خاشەکەکانی ئەهێنینەوە بۆ شوێنی پێویست لەوێ بەجێهێڵی. سەرەتای شاخەوانیەوە توانم من پێت بڵێم دەستپێکی شاخەوانی لە هەرێمی کوردستان و لە سلێمانیە بڵین چالاکیەکان گەشەیسەن. لە سایی خاتونێکی ڕۆژهەڵاتی بوو مامۆستا فەڕاح ئەو دەستپێکی دامەزراندنی گروپی شاخەوانی بوو لە شاری سلێمانی و ئێمەش چەند خانمێکی ئەو کاتە ئێمە وەرزشمانە کرد. ئەتوانم بڵێم لە ژنەوە پەرەیسەندوو و ژنیش بە بەردەوامی بوونی هەیە لە ناو گروپە شاخەوانەکان و هەمیشە پێشەنگیشن ژنان. وەرزش نەکەر بۆ ژنان، بۆ تەواوی مرۆڤایەتی پێویستە، بۆ تەندروستی جەستە، بۆ مانەوەی جەستە، بۆ پاکردنەوەی ڕۆح و دەروون و ئارامی و بە ئاگاهاتنەوە بۆ هەموو مرۆڤەکان هەم وەرزش و هەم شاخەوانی پێویستە. شاخەوانی زیاتر بۆ بە ئاگاهێنانەوەیە بۆ ئارامی ڕۆح و دڵ و دەروونە و وەرزشیش بۆ جەستە پارێزیە لەبەر ئەوە هەردووکی پێویستە و بە تایبەتی ژنانیش داوایان لێ ئەەکەم لە جیاتی هەر شتێک لە دنیاە وەرزش بکەن، وەرزش لە هەموو لایەنەکانەوە جوانیان بۆ ئەوێڵێتەوە.